سرەتا بە کردنەوەی پێشانگای یەکێک لە وێنە کێش و یەکێک لە هونەرمەندە بەزمونەکان دەست پێکەم کە ئەویش ناشادا. بێگومان وەک زۆر بەمان ئاگادارین کە ناشاد یەکێکە لە شێوەکار بەزمونەکان و نزیکەی 40 ساڵە سەرقاڵی کاری وێنە کێشانە و بەداخەوە چەندین ساڵە یاخود چەند ساڵێکە سەرەڕای بوونی هەژاری و سەرەڕای نەخۆشیش تا ئێستا وەکو پێویست و وەکو هونەرمەندێک ئاورێکی جددی لێ نەدراوەوە. بێگومان هەموو خەڵکی شاری سلێمانیش ئەزانن کە تابلۆکانی ناشاد و کارە شێوەکارەکانی ناشاد لە شوێنە گشتیەکانی شاری سلێمانی لە چایخانە و لەسەر شەقامەکاندا بە شێوەیەکی زۆر جوان بڵاوبۆتەوە و خەڵکی سلێمانی زۆر ئاگاداری بار و گوزەرانی ئەم هونەرمەندن. بێگومان لە ئێستادا ئەم هونەرمەندە شێوەکارە نوێترین تابلۆ هونەریەکانی لە پێشانگایەکی تایبەتیدا نمایشەکات. بێگومان بە هاوکاری ڕێکخراوی کوردستان دیالۆگ کە بە هاوبەشی کارگەی کلتور و ستودیۆ سێلا کارگەکەدا پێشانگایەک بۆ بەرهەمە هونەریەکانی هونەرمەند ناشادەکەنەوە. ماوەی مانگونیوێک زیاتر من خەریکیم تابلوانە بووم بەم تەمەنی پیری و بەم نەخۆشی و لە بیرچوونەوە و نەخۆشی عسابیشم هەیە وەکو کاکچێ نەڕەڵێ دروست بوونی ئەم تابلوانە بۆ من بۆ بە چارەسەر. اینجا کاکی چێنەر زۆر زۆر سوپاسی یەکەم و ئەم ڕێکخراوی دیالۆگ کوردستان سوپاسی ئەوانیشەکەم و سوپاسی ئەوەی کورساتیشەکەم و کە من هاتمەوە وەمزانی کەسم نییە کەس نایە بەرەو بیرمەوە. یەکەم ڕۆژ ماوەیەک لە سەردانی کەناوەکانم کە چونکە ئەوە جێگەیەکی منە. ئەنجا خەڵکی فەقیر و هەژاری کوردستان کە دەستی یارمەتیان بۆ دروستی بۆ درێژکردن تەنە پارە نییە، من باسی پارە ناکەم، بەڵام بەڕوێکی خۆشەوە ئەوتی چی و پێویستە ئەوتی فەرم و هەچوو بۆ شوێنان پارەی خواردنەکانە. بەڕاستی من هونەرمەند نیم، بەڵام وێنە کێشێکی هەژارانی کوردستانی داگیرکراوم و زۆر زۆر سوپاسی بەڕێزیشتان ئەکەم و تەمەنێکی کەم من ماوە ئینشەڵا ئەو ماوەکەم یەکەم ماویش مەلە ژیانمە بتوانم خزمەتێکی بەڕێزی ئەم شارە و ئەو خەڵقە بەڕێزانە بکەم کە شایەنی ئەوەن خوێنیشان پێشکەش بێت. هەڵبەت دوای ماوەیەکی زۆر کە ناشاد هاتە لای ئێمە بۆ ستۆدیۆسێ لە کارگەی کولتور دانیشی مناقەشەمان زۆر لەگەڵا کرد، موادی باشمان بۆ پیا کرد بۆیە و تابلۆ ئەوانە توانیمان ئەم مودەیە بەبەردەوامی لای ئەمە کاری هونەرەکانی خۆی جێبەجێ بکە. دواتر بیرمان کردەوە بەبەردەوامی ناشاد زۆر حەزەکە ئەو کارانەی هەیەکی زۆربەی زۆری خەڵک ببینین. دواتر لەگەڵ ڕێکخراوی کوردستان دیالۆگ و کارگەی کولتور بەیەکەوە یەک دانیشتمان کرد کە بتوانین ئەم کارانەی بۆ بکەینە پێشانگایەک، هەم بۆ لایانی مشکی خۆی بۆ لایانی تەندروستی خۆی زۆر دڵی بە مەعرەسەکە خۆش بوو. یعنی چەند ڕۆژێکی باشە کە ناشاد بەبەردەوامی لە نەشئەیەکی زۆر باشایە یەت خەریکی تابلۆکانە. ئێمە شۆکو ستۆدیۆسێ هەساین بە هەم پیاکردنی تابلۆکان بووی، هەم هەڵواسینی تابلۆکان و دروستکردنی دەلیل و پۆستەر و هەڵبەت بە هاوکاری کارگەی کولتور و ڕێکخراوی کوردستان دیالۆگ. لەگەڵ ئەمەش خەڵاتێکی ڕێزێنانمان بکردو من بۆم دروست کردو خەڵاتەکە لە پای ئەو تەمەنەی کە کاری کردو. هەرچەندە ناشاد وەکو خۆی ڕێزنانوشتی تا ڕادێک بۆ گرنگ نییە، هەڵبەت ئەوی بۆی گرنگە کە ئیتیمامی پێ بدرێم. ئەو ڕێزنانی کە لە ئێمە قبول کردوای ئەو ئیتیمامە بوو کە پێمان نابڕاستی. ئەگەر نا زۆر شوێنی کە ڕۆژانە پەیوەندی بە منەوەکەن کە ڕێزی لێ بگرن و وەرحاڵ ئەحترامی بگرن ئەو خۆی قبولی نییە. لە من تا لە ژیانە
بارزم لێ بگرن دواتر ئەو ڕێزگرتنەش بەوە نا بە خەڵاتێکی شووشەیی و پارچە تەختە بتوانن هیچ ناموادی شێوەکاریم بۆ پیاو بکەن بۆی بتوانن بەبەردەوام لە هونەری شێوەکاری چونکە ناشاد لە ئێستایە هونەری شێوەکاری وەکو چارەسەر بەکارێنێ هونەری شێوەکاری بۆ ئەو لە ئێستایە ڕاستە هونەرێکە و دەربڕینی ئایدیا و چێژبینینە بەڵام زیاتر زۆر کات نەخۆشیەکانی بیرەچێتەوە بۆ هۆی ئەوەی کە کاتێک خەریکە بەس ئەمۆگرافای کورسان دیالۆگ لە ماوەی ساڵانی کارکردنمانە هەوڵمەناوە لەگەڵ هونەرمەندان ئەدیبان نووسەران دەست و پەنجە نەرم بکەین و بەشداری کارە هونەری و ئەدیبەکانیان بکەین ئەم ڕۆژ بە خۆشحاڵیەوە هاوکار و هاوبەشی دروستکردنی پێشنگایکی تایبەتین بۆ مامۆستا ناشاد کە تەمەنێکی درێژە لەگەڵ کاری هونەری شێوەکاریە و بەرهەمە شێوەکاریەکانی گواهیەوە دەن کە ڕۆڵێکی باشی هەبووە لە بواری هونەری شێوەکاری لە کوردستانە پێمان خۆش بۆ کوڕەخراوێکی کلتوری بە هاوبەشی کارگەی کلتور و تاقیگەی ژمارە سێ پێکەوە لە چالاکیەکی هاوبەشە پێشنگایەکی شێوەکاری بۆ مامۆستا ناشاد بکەین لەم سەرەتای بەهارەیە.